چۆنن؟ باشن؟ هیوادارم کە زۆر زۆر باش بن. بەخێرهاتنەوە بۆ بەرنامەی هەڵۆ تاک. من ناوم سیلڤەرە و خوشحاڵم کە لە season ی دوو دووبارە میوانی ماڵەکانتانم. لەم episode ە قەرار وایە بە کورتی تۆزێ باسی season ی یەک و season ی دوو بکەین. یەکەم شت زۆر حەزەکەم باسی کەم ئەوەیە کە ڕێز و سپاسم هەیە بۆ تەوای بینەرەکان کە تا بە ئەمڕۆ لەگەڵمانا بوون، بەرنامەکانیان بینی، نەزەر و comment یان بە من گەیان، زۆر زۆر خۆشحاڵ بووم لە خوێندن و بیستنی نەزەرەکان و comment ەکانتان. دووەم کەسەکان ئەو کەسانەی کە زۆر زۆر لەم ڕێگا لە یەکەم ڕۆژ و هەتا بە ئەمڕۆ یارمەتیان دام بە قسەکانیان بە کارەکانیان بە کومەکەکانیان بە تەواوی شتەکانیانەوە یارمەتی منیان دا زۆر زۆر سپاس لەوانیش. ئەگەینە part ی سێ میوانەکانی بەرنامەی season ی یەک زۆر زۆر سپاس لە هەمووتان کە لە season ی یەک لەگەڵما بوون میوانی بەرنامەکەم بوون گەورەتان کردم زۆر زۆر خۆشحاڵ بووم لە گفتوگۆیەک کە بوومان و توانیمان ئەگەر بووە یەک تۆز خۆشحاڵی پێکەنین یا چژن بدەین بە بینەرەکان وە لە ئاخر لە تیمێکە یارمەتیان دام لە ڕۆژی ئەوەڵۆ تا بە ئیسا کەسانێکە بەیەکۆ کۆبووینۆ و توانیمان ئەم بەرنامە ئەم پرۆگرامە تەواو کەین و دروست کەین زۆر زۆر سپاس لە هەمووتان من هەندێک شتم نووسیە لەبەرە کە بیرم نەچێت حەزەکەم تۆزێ باسی کەین ئێمە ئاخرین episode لە بەلە نەورۆز بوو بڵاوە بوو کە بڕیارماندا ماوەیەک بێستین یەک دوو هەفتە تاکو جەژنی نەورۆز و سیانزە بەدەر تەواو بێت و سەفەرەکان و میوانیەکان و جەژنوارێکیەکانمان تەواو بێ ئینجا فەسڵی دوو دەست پێکەین بەداخەوە بڕێشت پێش هات کە نەکرا نەمانتوانی و ئەوەی کە ئێمە season ی دوو میوانەکانمان هەموویان نیشتەجێی کالیفۆرنیان لە ئەمریکا ئەوەیە کە پلنمان کرد و سەفەرمان کرد بۆ شاری لۆس ئانجەلەس و episode هایەکی زۆرمان ڕێکۆرد کرد بەداخەوە ماوەی دوسێ هەفتە دوایەوە ڤیدیۆکانمان لە دەستدا ئەوەیە کە مەجبور بووین بەداخەوە کە دووبارە ڕێکۆرد بکەین زۆر سپاس بۆ میوانەکانیش کە زۆر زۆر تێگەیشتوون زۆر زۆر توانیان ئەو situation ە ئەو مۆقعەتە کە بۆ من پێش هات دەرک بکەن و قبولی کەن دووبارە ئێمە ڕکۆردی دووبارەمان ببێت ئەوەیە کە ماوەیەکی زۆری پێچوو و ڕێک لەو کاتەیشا کاتی ئیمتحانەکانی خۆم بوو لە دەرس خوێندن ئەوە بوو کە وتم با یەکسەر بەجاری تۆزێک لەم شلۆقیە و لەم مەشغوڵیەتە بێمە دەرەوە تۆزێک زۆری پێچوو بۆ season ی دوو کە لە هەفتەی داهاتووە دینۆ خمەتتان و لەگەڵمان ئەبن ئەوە یەکێ لەو شتێنەی لەو شتانەی کە حەزمە کرد باسی بکەم مەوزوعەکەی تر زۆر حەزمە کرد چون ئێرە وڵاتی خۆمە ئەمریکا جێیەکە کە من تایە ئەژیم دەس و باڵم بازە زیاتر تایە ئیحساسی ڕاحەتیەکەم حەزم کرد کە season ی دوو لە location ێک بێ جێ بێ کە بتوانین دابنیشین و قسەی خۆشکەین و ڕاحەتتر بین میوانەکان و زۆربەی بینەرەکان زیاتر حەزیان کرد بەردەوام لە ناو ماشینا بین و بتوانین ئیسە ڕاندگی کەین و بۆ خۆمان بگەڕین و قسەکانمان بکەین ئەوە بوو کە بەرنامە گۆڕیا هەموو شتێکیشمان دابین کردبوو بۆ ئەوەی کە لە یەک location نابێت سابت بێ چون هەموو میوانەکان زیاتریان لە لۆس ئەنجلسن بۆ من ڕاحەتریش بوو بۆ میسال لە سوێد زۆربەی میوانەکان ئەم شار و شاروشتە بوون و یا season ەکانی تر ئەوەیە کە تۆزێ قورسە بوو لە یەک location ی سابت بواە بەردەوام season ی دووش لە ناو ماشینا ئەبین لەگەڵ view ی شاری لۆس ئەنجەلەس ئەبین لەگەڵمانا بن هیوادارم کە بە دڵتان بێت و پێتان خۆش بێ یەک سری پرسیار بوو کە لە comment ا زۆرە کریا لە direct ا زۆرە کریا لە تەلەفۆن کەسانێک کە زۆر نزیک بن پێم و بتوانن مستەقیم لەگەڵ خۆما ارتباط بگرن پرسیاریان بوو حەزەکەم تۆزێ باسی ئەوانەیش کەم بۆتان یەکەم پرسیار کە زۆر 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 بوو ئەوەیە کە بۆچی من ئەم پرۆگرامەم دەست پێ کرد و دروست کرد زۆر زۆر ئەتوانم باسی کەم و بە detail و قسەکەم وەلێ بە کورتی گەرەکم بە باسی کەم من وەک کەسێک کە لە چەند وڵات ژیاوە، وەک کەسێک کە لە وڵاتێک ئەژیم وەک ئامریکا کە لە پەنابەر دروست بووە، لە هەموو تیرە و نژاد و ئایین دروست کراوە و تێکەڵە، وەک کوردێک و گەنجێکی کورد کە هاتمە ئەم وڵاتە ڕفێقم هەیە کە خەڵکی مەکزیکە، خەڵکی ئوکراینە، ڕاشنە، تورکە، عەرەبە، هەستم کرد کە جێی پرۆگرامێ وەکو هەڵۆ تاک زۆر چۆڵە لە ناو کۆمەڵگەی کوردی خۆمانە. هەستم کرد ئەشێ بە جۆرێکی تر، بە زوانێکی تر، بە ڕێگەیەکی تر کوردبوونی خۆم نیشان بەم یا معرفی کەم بە ئەوەی کە غەیری کوردە کە کورد کێیە، ئێمە چ کەسانێکمان هەیە کە چ کارهایەکیان کردە تا ئیستا کە چەنێ سەرکەوتوون لە دەرس بواری دەرسۆ لە بواری هونەرۆ لە بواری هەر شتێک کە تۆ تەخەسوسی بیری لێ بکەیتۆ زۆر کەسی گەورە و سەرکەوتومان هەیە و من هەستم کرد کە وەک گەنجێکی کورد چون ئێمە پشتوانەیەکمان نییە چون ئێمە سربەخۆ نین تەک تەک ئەمە لەسەر شانی هەموومانە کە کارێک بکەین و من هەستم کرد کە بەڵکو ئەمە ڕساڵەتی من بێت کە ئەم کارە بکەم و بە گەورە بەچکۆلە شتێکە کە لە دەسم دێت و بە مێشکم هات و دەسم پێکرد بە ئەنجامداینی و هیوادارم کە ئەو شتێکە نیەتمە بتوانم بیگەیەنم. و زۆر خۆشحاڵم کە گەنجەکانمان بە بینینی ئەم بەرنامە من زۆر زۆر feedback م گرتە کە زۆربەی میوانەکانیان ناناسی دەستخۆشیان کرد کە wow مەسەن ئەو کەسەمان ناناسی ئەو کەسە مەسە نەزام توانیم بیگەێنم وەلێ خۆشحاڵم تا بە ئیسە کە زۆر خۆشحاڵم و زۆر feedback ەکان خاس بووە زۆر زۆر support لەسەرەوە بووە و خۆشحاڵم یەکێکی تر من زیاتر لە یەک ساڵ بەلەمە بوو کە پلەنی ئەم پرۆگرامەم نووسی و دەسم کرد بە قەدەم بە قەدەم کە هەموو شتەکانی بڕۆمە بەرۆ و ئەنجامی بەم و ئەوانە کە بۆ هەر وڵاتێک هەر کەسێکم کە ئەدۆزیەوە و زۆر زۆر دۆزینەوەی کورد سەختە بەڕاستی ینی کێشەیەکی زۆر زۆر گەورە بوو بۆ من وەلێ هەمویانم نووسی ئەمنووسی ئیکس ها لە وڵاتی ئاڵمان ئیگریک ها لە وڵاتی سوێد ئەوە بوو کە بەرنامە و تەسمیم چوو بەرەو ئەوەی کە یەکەم وڵات بڕۆم بۆ سوێد و زۆر خۆشحاڵم ئێستا کە ئەو تەسمیمەم ئەو کاتە گرت کە یەکەم season م لە وڵاتی سوێد دروستکەم چون بێجگە لە دروستکردنی پرۆگرامەکە و ئەم ئەم کارە زیاتر لە ژیانی خۆیشما تەسیراتی مثبەتی بوو خۆشی بوو خاسی بوو زۆر زۆر دەرسم وەرگرت لەم ڕێگەیە ئەوەیە کە زۆر خۆشحاڵم و سپاس و ڕێزێکی زۆر زۆر گەورەم هەیە بۆ وڵاتی سوێد دوای ئەمریکا ئەڵبەتە ئێمە لە ماوەی پێم وابێت ئەگەر دروست حەساوم کردبێت شش مانگە کە ئێمە لە یەکەم episode و دەستمان پێکرد لەم ماوەیە توانیمان زیاتر لە 20 هزار subscribe لە channel ەکەم وەربگرین و زیاترین view بۆ episode ی دووهەم بوو کە کاردۆی ڕەزازی ئازیز و خۆشەویست میوانی بەرنامەکەم بوو سپاس و ڕێزم هەیە بۆی زۆر زۆر ئیستقباڵی لێکرا زۆر زۆر حەزیان پێکرد زیاترین view مان بۆ کاردۆی ئازیز و خۆشەویست بوو هیوادارم کە دووبارە view ی ئاوا باشمان ببێت لەم season انەی تر ئەمجار ئەگەین بۆ ئەوەی کە comment ی زۆرم وەرگر بۆ بڕێشت لە ڤیدیۆکان حەزەکەم تەک بە تەک باسی کەین یەکەم مەوزوع یا یەکەم شت کە حەزەکەم باسی کەم زۆر comment ی خۆشم گرت بۆ episode ی یەکەم میوانەکەمان مام نەجمەدینی غوڵامی ئازیز و خۆشەویست بوو کە بابەتی ئەوەی کە ڕێگاکەی بە من پیشان نەدا کە لە ڕاستەوە بڕۆم یا لە چەپەوە بڕۆم زۆر زۆر comment م گرت کە زۆر پیان خۆش بوو زۆر شیرین بوو زۆر هەستێکی ڕاحەتی و گەرم و گوڕیان بوو لەوەی کە مام نەجمە خەریک بوو ڕێگاکەی بە من پیشانەدا. مناڵ و نەوەکی پیرۆزە و پەیامێکی مرۆڤییە. بەڵێ سوێد بەڕاستی. کە کیا هاوکاری بکەن؟ بەڵێ بەڵێ لە ناو. دووەم شت کاتێ بوو کە لەگەڵ کاردۆیا لەسەر season ەکان یا بێژم فەسڵ و وەرزەکانی کوردی کە نەمانەزانی ناوی چییە ئەو کاتەیش زۆر زۆر comment م گرت کە ئەو کاتیان زۆر پێخۆش بوو ئەو time ی ئەو گفتوگۆ کورتە کە لە بابەتی وەرزەکانی کوردی بوو ئەو تیکان زۆر پێخۆش بوو. تۆلدی چ مانگێکی؟ من سێ ماش. مانگ چ کاتە فکەم ئۆردیبهشت؟ ئا من ئەویە نازانم. بە ئێرانی؟ ئەویە نازانم. مناڵ بەهاری وەلێ. ئەرێ شایەتان بژی ئەوەڵی بەهار. کوردیەکان کە هەر نازانم ناوی مانگەکان زۆر سەختە. ئەزانم. تۆ زانی؟ نا. ئەزانم سەختە. comment ێکی تر کە گرتم بابەتی نازام episode ی چەندێک بوو وەلێ کاک هیوای خەتیب میوانم بوو کە زەرب لێ ئات ئەو کاتە کە ئێمە record مان کرد لەگەڵ کاکە هیوا بارانێکی زۆر زۆر تونەباری ئێمە زۆریش کێشەمان بوو بۆ ئەوەی کە دەنگەکە بتوانین وا تەنزیم بکەین لەسەر تەسویرەکە کە دەنگی بارانەکە ئەونە زۆر نەبێت کە دەنگی خۆمان بە جۆرێ خەفەکات و دەنگی خۆمان کەمتر لە دەنگی بارانەکە بێت وەلێ دەنگی بارانەکە بە جۆرێ خۆش بوو کە من comment م وەرگر کە زەرب دەنگی زەرب دەنگی قامکە لەسەر تەپڵە و ئەو دەنگی بارانە لەسەر ماشینەکەیە زۆر زۆریان پێ خۆش بوو و زۆر زۆر هەستیەوەیاندا کە چەنێ ئەو دوودانە مەوزوعە چەنێ بە یەک ئەخوات و بە یەک نزیکە و یەک تۆنی سدا ئەتوانێ بە بینەر بات. کارەکەم خۆب ناوی عیلمیەکەی کە ناو کتێوان نووسیا تۆمبەکە خۆ وەلی تۆمبەک خۆب زۆر تەکامڵ هاتە بەسەریا تاوی کە بۆ ناوی تۆمبەک هەڵبژێریا تۆمبەلەک بووە تۆمباک بووە زۆر ناوی بووە تێن تێنبۆن بووە زۆر ناوی بووە کە لە دەورانی قەجەڕەوە هاتە تایرەک و ناوێکی fix ی بۆ ئێستا تاین بۆ ناو کتێبەکان کە بێژن تۆنبەک. ئەمانە چەند comment ێ بوون کە من حەزم کرد باسی کەین و بەیەکۆ یادی کەین لە ئەم season ی یەک ئەگەین بە season ی دوو من بۆ هەر season ە سەفەر بۆ وڵاتێ ئەکەم و میوانەکانم لەو وڵاتە لەو شارە کە خۆیان ئەژین ئەبینم ئەوەیە کە هەر season بە تایبەت بۆ یەک وڵاتە season ی دوو من حەزم کرد کە لێرە بێت جێ کە خۆم هەم لە کالیفۆرنیا بێت ئەو بوو کە میوانەکانم لیست کرد و season ی دوو هەمویان نیشتەجێی وڵاتی ئەمریکا و کالیفۆرنیا و بەتایبەت شاری لۆس ئەنجەلەسن. season ی سێ و چوار پلەنەکەی هەیە بەردەوامین پێتان نایەجم چ وڵاتێکە کوێیە وەلێ بە زووی تر ئاگاداریش ئەبن لەو بابەتە وەلێ تر ئێمە season ی دوو هەر لێرەوە میوانی ماڵەکانتان ئەبین هیوادارم تا بەیسا لە کولی بەرنامەکە بە کول ڕازی بووبێتن پێتان خۆش بووبێت بازم هەر comment ێ هەر نەزەرێ هەر قسەیێ هەر شتێ بێ بە دڵ و بە گیان وەری ئەگرم دڵم نایەشێ ناڕەحەت نابم زۆریش دەرس وەرەگرم لە تەواوی قسەکانتان بەردەوام بن و لەگەڵما بن وەکو مناڵێک کە گەورە ئەبێت هەر کارێ هەر بیزینەسێ هەر مەوزوعێ لە ئەوەڵ و مناڵە و ئەشێ گەورەی کەی پەڕوباڵی پێ بێی لە هەر بابەت و هەر بوارێک ئەوەیە کە زۆر سپاس کە زۆر بە من قورستان نەگرت و ئەزیەتتان نەکرد و ئازارتان نەدام و من قەول ئام سەعی خۆمەکەم کە بتوانم لە هەموو بابەتێکۆ باشتر و باشتر بم و بەرنامە و پرۆگرامی باشترتان پێشکەش کەم زۆر زۆر سپاس لە هەر کوێی ئەم دنیاکە هەن سەرکەوتوو بن سڵامەت بن لێو بە پێکەنین بن ئەم کاتە و هەموو کاتێکتان خۆش.